فەرموون مێژووی جیاوازی دەگەڕێتەوە بۆ کوێ؟ ئەم جۆرە جیاوازیان کە جیاوازیە لە میکانیزمە، لە وەسائیلە، لە ئەدەواتە، بەڵام لە خزمەت یەک ئامانجدایە، ئەم جۆرە جیاوازیە زۆر کۆنە، هەر لە سەردەمی دروستبوونی بەنی ئادەمەوە هەبووە و واللە اعلم تا قیامی ساعەش هەر دەمێنێ، چونکە تەبیعەتی مرۆڤەکان وایە کە ناکرێ وەکو یەک بیر بکەنەوە. بۆیە خوای پەروەردگار لە قورئانی پیرۆزدا لەم جۆرە جیاوازیە کە وەکو عەرزم کردی خوێندنەوەی جیاوازە بەڵام بە هەدەفی گەیشتن بە ئامانجێکی دیاریکراو هی بەرامبەریش هەر هەدەفی ئەو ئامانجەیە. ئەم جۆرە جیاوازیە خوای پەروەردگار نەقڵی ئەکاوەمان لە قورئانی پیرۆزدا لە ناو پێغەمبەراندا هەبوو علیهم السلام کە ئەوان مەعسوم بوون کە ئەوان بەڕێزترین مەخلوقی خوای پەروەردگار بوون. خوای گەورە ئەفەرموێت، وداود وسلیمان اذ یحکمان فی الحرث اذ نفشت فیه غنم القوم وکنا لحکمهم شاهدین ففهمناها سلیمان وکلا آتینا حکما وعلما کاتێ خوای گەورە ئەفەرموێ ففهمناها سلیمانە ئەگەر سەیری ئەثەرەکان بکەیت فەرموودەکان بکەیت لەسەر ئەم تەفسیری ئەم ئایەتە و هەروەها قسەی موفەسرین لە ڕاڤەی ئەم ئایەتەیە بۆمان دەرەکەوێت کە لە قەزیەیەکی دیاریکراودا کە قورئان ئاماژەی بە هەندێکی کردوە و لە هەندێ ئەثەردا زیاتر درێژەی پێدراوە داود و سولەیمان هەردووکیان سەلامی خوایان لێ بێ کە هەردووکیان پێغەمبەر بوون کوڕ و باوک بوون لە حوکمدانیان لەسەر ئەم قەزیەیە ئیختلافیان هەبوو. واتە لە هەڵێنجانی حوکم بۆ ئەم قەزیە ئیختلافیان هەبوو، بۆیە خوای گەورە ئەفەرموێ، ففهمناها سلیمانە، کەواتە بڕیاردان و بیرکردنەوە و ڕای سولەیمان علیە السلام جیاواز بوو لەگەڵ ڕەئی باوکی داود کە داودە علیە السلام، بۆیە لەناو پێغەمبەرانە علیهم السلام ئەمە هەبووە، بەڵام خوای گەورە ئەفەرموێ، وکلا آتینا حکما وعلما، حوکمەکە لێگەڕێ هەردووکیان پێغەمبەر بوون علیهم السلام، بەڵام خوای گەورە نەفی علم ناکات لە هەر کامێکیان. نەک ئێمە وا تێبگەین مادام ئەویان پێکای ئەویان نەیپێکا کەواتە ئەم عالم بوو ئەویان عالم نەبوو بە پێچەوانەی خەڵکێک کە ئێستا وا بیر ئەکەنەوە ئەگەر کەسێ نەیپێکا کەواتە نەپێکانەکەی یەکسانە بە نەبوونی علم واتە بە جەهل. هەروەها لە ناو فریشتەکاندا کە ئەوان مەعسومن خوای گەورە ئەفەرمێ لا یعصون اللە ما امرهم ویفعلون ما یؤمرون ئەوانیش کە مەعسومن ڕاجەییان هەبووە. لە فەرموودەی صحیحدا هاتووە لە صحیحی مسلمدا کاتێ ئەو کەسەی کە 99 کەسی کوشت مەعلومی بەڕێزتانە دواتر ویستی تەوبە بکا پرسیاری کرد لە کێ پرسیار بکەم ناردیان بۆ لای کەسێکی عابد ڕاهب پرسیاری لەو کرد وتی بۆ نیە تەوبە بکەی ئەویشی کوشت دوای ئەو مەسافەیەکی کە ڕۆشت بۆی کە بگا بە کەسێکی دیکە زانایەک پرسیار لەو بکا لە ڕێگە موددەی ژیانی لەسەر زەوی تەواو بوو، خوای گەورە فەرمانی گیانکێشانی دەرکرد. کاتێک کە ئەم کەسە دەمرێت، وەفات دەکا، فریشتەکانی بەرپرسی بردنی گیانەکان بۆ بەهەشت، لەگەڵ فریشتەکانی بەرپرسی بردنی گیانەکان بۆ دۆزەخ ناکۆکیان هەبوو، کە ئایا ئەمە لەبەر ئەوەی ئەوەندە کەسی کوشتووە موستەحەقی دۆزەخە، یا لەبەر ئەوەی کە نیەتی ئەوە بۆ تەوبە بکا موستەحەقی بەهەشتە. بۆیە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرموێ، فاختصمت فیه ملائکە الرحمە و ملائکە العذاب، کەواتە ناکۆکی بە واتای ڕاجیایی نەک بە واتای تەضادەکەی، بە واتای ڕاجیایی لە نێوان فریشتەکانیشدا هەبووە. لە دوای ئەوان، لە دوای پێغەمبەران علیهم السلام، لە دوای فریشتەکان سەلامی خوایان لێ بێ، لە نێو مەخلوقدا مەعلومی ئێمەیە کە پێمان وایە یارانی پێغەمبەر صلی اللە علیه وسلم ڕەزای خوا لەوانیش بێ باشترین کۆمەڵێک بوون کە بە درێژایی مێژوو کۆمەڵێکی وەکو ئەوان جارێکی دیکە دووبارە نابێتەوە. ئەوانیش لە چەندین مەسئەلەیا لە حەیاتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم ڕای جیاوازیان هەبووە، ناکۆکیان هەبووە لە تێگەیشتنیان لە دەقەکان. هەر بە نموونە لە صحیحی بوخاریدا هاتووە، هەروەها لە صحیحی موسلیمیشدا هاتووە کە جەنگی ئەحزاب تەواو بوو، پێغەمبەر صلی اللە علیه وسلم پێی فەرموون لا یصلین احد العصر الا فی بنی قریظە. لە ڕیوایەتێکا الظهر. کاتێک کە ویستیان بڕۆن بۆ بەنی قوڕەیظە لە ڕێگادا هەندێکیان پێیان وابوو کە پێغەمبەر صلی اللە علیه وسلم مەبەستی ئەوە نەبووە کە نابێ نوێژ بکەن ئێستا، چونکە گەر نوێژ نەکەن نوێژەکە ئەفەوتێ، بەڵکو مەبەستی ئەوە پەلە بکەن خۆتان مەحتەل مەکەن بە شتی لاوەکیەوە. هەندێکیان پێیان وابوو نەخێر مەبەستی ئەوە بووە کە تا نەگەنە ئەوێ نابێ نوێژ بکەن. ئەوە بوو ناکۆکیان هەبوو، بەشێکیان نوێژەکەیان کرد و بەشێکیان نەیان کرد و نوێژەکە لە کاتی خۆی تێپەڕی. وە لە چەندین مەسئەلەی کە یارانی پێغەمبەر صلی اللە علیە وسلم جیاوازیان هەبووە کەواتە مێژووی ڕاجیایی بە واتای تەضادەکە نا بە واتای خوێندنەوەی جیاواز بۆ ئامانجێکی دیاریکراو بۆ خزمەت بە ئامانجە دیاریکراوەکە بۆ ئەوەی هەموومان ئەمانەوێ لەو ئامانجە نزیک بینەوە بەڵام چۆن پێی دەگەین چۆن خوێندنەوە دەکەین بۆی ئەم جۆرە خوێندنەوە جیاوازە بە درێژایی مێژوو هەر هەبوو و هەر دەشمێنێت.